في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا، نمضي إلى نور اليقين ونرتقي، قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة للعلم كنا نلتقي، والحب والإخلاص زاد قلوبنا. الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، سوپاس بۆ خوای گەورە یارمەتی دەین کەوا تصریف العزیمان تەواو کرد. ئەمڕۆ ئینشاءاللە هەوڵ دەین سەر کتێبێکی تر لە علمی صرف، ئەویش پێی دەگوترێ مختصر الخطیبی في علم التصريف للمبتدئين والحفاظ، دكتور عبد اللطيف بن محمد الخطيب. دیارە الخطیبەکە مختصر الخطیبە هەر لە خەتیبەکەی خۆی هاتیە. ئەوە ئەو کتابە کتێبێکی معاصرە، ئوسلوبەکەشی ئوسلوبێکی عەسری جوانە، ئینشاءاللە سوودی لێ دەبینین و لە کاتی شەرح هەوڵ دەدەین مقارنەیەکی لەگەر مەتنەکەی ئەوی تر بکەین، باشە، بۆی هەم منهەجی قودەما و هەم منهەجی المعاصرین بزانین لە منهەجیشا چ جیاوازیەک و یان چ ئیستیفادەیەکیان لە نێواندا هەیە. ئەو کتابە مؤلف کە داینایە، دیارە کتابەکە لە ئەسڵدا مختصرە، کتێبێکی تری هەیە بە ناوی المستقصى في علم التصريف، هەر لاپەڕە 5 سەیر کەن ئیشارەی پێکردیا. المستقصى في علم التصريف تقریبا 1250 صفحە دەبیتن، کتێبێکی زۆر فراوانە. ئەوانەی کە بواریان مامۆستای علمی صرفن زۆر ئیستفادە لێ دەبن، ئینشاءاللە هەوڵ بدەن بگەڕێنەوە بۆ ئەو کتابەی، بەڵام ئەگەر ویستت تۆزێک مختصر بی ئەوە دەتوانێت ئیستفادە لەو کتابەیە بکەی، بەڵام استغنا لە کتوبی تکە ناکرێ بەرێ وڵا تەنها و تەنها نا تانی ئیستفادە لە کتیبی ترش بکەیت و بۆی بگەڕیتەوە. جا ئێمە وەکو منهەجی خۆمان هەوڵ دەدەین لە بیدایەت ڕادەست پێ دەکەین و هەم مقدمەکەش ئشارەی سەریع پێ دەکەین. با بزانین لە کتابەکە لاپەڕە صفحەی 7 دەڵێتن مقدمات، هەندێک مقدمەی باس کردە، یەک لەوانە پێ دەگوترێ أولية التأليف في هذا العلم، یەکەم جار ئەو کتابە چێ تەئلیفی کردە، چێ واضعی ئەو علمەیە، چێ دانەری ئەم زانستەیە کە علم صرفی پێ دەگوترێتن. دیارە زانایان سێ ڕەئیان هەیە. یەکەمیان دەڵێ معاذی کوڕی موسلیمی هەڕاء لە علەمای کوفە بووە، چونکە ئەمە دوو مەدرەسەی لغەی عەڕەبی زۆر مەشهورمان هەیە، مەدرەسەی کوفە و بەسڕە بەسڕی. ئەوە مەدرەسەیەکی زۆر فراوانە، چۆن ئێستا مەزاهیبی فقیمان هەیە لە لغەش ئەو دوو مەدرەسەمان هەیە، جا ئیختلافیان هەم لە مەسائلی نەحوی هەم لە مەسائلی صرفی جیاوازیان زۆر هەیە لە نێوانیان، حتا لە مصطلحاتیان. ئێستا بەسریەکان دەرێن جەڕ، ئەوان دەرێن خەفض، کوفی دەرێن خەفض، حروف الجر ئەوان دەرێن حروف الخفض. ئەجا ئەو کەسەی سەیری کتابێک دەکات دەبی پێشوەخت لە منهجیەتی ئەو دوو مەدرەسە ئەو مصطلحانە بزانیتن. بەسری دەرێن صفە، بەڵام کوفی دەرێن نعت، نعت و منعوت، ئەوان دەرێن صفە و موصوف. وەزە ئینسان ئەگەر شارەزایی لە مەنهەجەکان نەبی لە مصطلحاتی ئەو دوو مەدرەسەیە هەندێک جار لەوانەیە تووشی هەڵە بیتن، ها برێ نعت مانای چییە؟ ئەوە یەکیان لەوان معادی کوڕی مسلمی هەڕاء کە لە 187 وەفاتی کردووە. دووەمیان معادی کوڕی جەبەلە، ئەو سیوتی لە باسی کردە، بەڵام ئەو ڕەئیە ڕەئیەکی زۆر ضعیفە، چونکە معاد ڕەزای خوای لێ بێتن ساڵی 18 هیجری وەفاتی کردیە، لەو کاتیش علمی صرف بەو نوعە نەبووە. ڕەئی سێمیان کە عەلی کوڕی ئەبی تاڵبە، ئەویش ئیشارەی بە ئەبی ئەسوەدی دەولی کردیە، داوای لێ کردێکەوە علمی نحو صرف دابنرێت. دیارە لە بیدایەت کەوا خەڵکانێک هاتنە لە ناو ئیسلام، جا چ بەهۆی فتوحات یان چ بەهۆی ئیسلامی وەکو کورد بەخۆی مسلمان بووە، کە ئەوانە هاتنە ناو ئیسلام ئەوانە غەیری عەرەب بوونە کە عەجەمیان پێ دەگوترێ، ئەوانە تۆزێ ئیشکالیان لە لەفظ هەبووە، دەستکاری زۆر شتیان کردی. ئێستاش لە زال ئەمە لە باتی برێن ذالیکە دەرێن زالیکە. ئەو گۆڕانکاریە وەکو نمونە باس دەکەم هەیە، غێرە تۆ ذالیکە و زالیکە جیاوازە، تو پیتی ذالی بکەیە زایا شکالە. ئەوجا ئەو شتانە وای لێ کرد ئەو عەجەمە کە داخلی ئیسلام بوو وای لێ کرد کەوا تەئلیف بکەن و قسە بکەن، ئەوانیش گۆڕانکاری لە زۆر ئەسلی کەلیمەکان داهات. بۆیە عەلی کوڕی ئەبی تاڵب ڕەزای خوای لێ بی داوای لێ کرد کەوا ئوسولی نحو دابنێتن. ئەو ڕەئیە ڕەئیەکی جوانە، تەقریبەن ئەو زیاتر هەستایە بەم کارە، بەڵام لە بیدایەت نحو سەرف یەک علم بووە، یەک شت بووە. ئێستاش ئەلفیەکەی ئیبن مالک ئەگەر سەیری کەی یان کتابی سیبەوی سەیری کەی لە بیدایەت باسی نحو دەکەن، دوایی دێتنە سەر چێ؟ دەچنە سەر سەرف. بەڵام دواتر ئیستقلالیەتیان وەرگرت. ئێستا دوو شتی بە جیاواز هەمووی بە جیاواز ئێستا ئیشی لەسەر دەکرێتن. و یەکەم کتابیش کە بە ئێمە گەیشت بیتن 248 ی مازنیە بە ناوی التصریف. ئەو یەکەم کتاب ئێستاش لە ئەزال ئەو کتابە وجودی هەیە. پێشی ئەو هەبووە بەڵام نەگەیشتە دەستمان. ئەم مەختوتە بووە و فەوتایە و سووتایە یان هەر شتێکی تر. ابن الجنی هەستە ئەو شەرحی مازنی ئەو تصریف المازنی شەرح کردە ناوی لێنا المصنف المصنف المصف عفوا المنصف. لە پاش ویش کتابی کەمان گەیشە دەستی التصریف الملوکی. عینە ئەوەش ئێستا لەبەردەستمان هەیە وجودی هەیە. ابن یعیش دیارە شەرحی کردی بە ناوی شەر ناوی لێنایە شەرح التصریفی. هەروەها لە پاشەوەیش کتابی کەمان هەیە الممتع في التصریف لابن عصفورمان هەیە، شافعی ابن حاجبمان هەیە و کتوبی کەشمان زۆرتر هەیە کەوا لە علمی صرف ئەگەر بگەڕێن دەستان دەکەویتن. گرنگی ئەو علمیەش دیارە، ئەو زانستە زانستی علم صرف گرنگیەکی زۆری هەیە، لەبەر ئەوەی ئەمە هەر کەلیمەیەک ئەگەر لە ئەسڵدا دەمانا و دیلالەکەی نەگەین یان ئەسڵی کەلیمە بنیەی کەلیمەی پێکهاتەکەی پیتەکان چ لە ڕووی تەرتیب چ لە ڕووی حرەکات چ لە ڕووی زیادە چ لە ڕووی حەذف کە دێین سەری باسیان دەکەین، ئەگەر هاتوو ئەسلی کەلیمەکە ئەمە نەزانی شارەزاییمان نەبی کەلیمەکەی لەوانەیە دەستکاری بکەن، هەر کەلیمەیەش دەستکاریت کرد چی دەگۆڕدرێ؟ مانای دەگۆڕێ، دیلالە یان دەلالەکەی دەگۆڕدرێ، کە دەلالەش گۆڕا ئەوە ئیشکال دروست دەبیتن. معنای صرف و تصریف هەندێک لە زانایان جیاوازیان لە نێوان دەکەن دەرێن صرف دەگەت تصریف، بەڵام الله اعلم هەر یەک شتە هەردووکیان، تەنها جیاوازی لە مصطلحە. معنای لغوی لە بۆ صرف یعنی رد الشیء عن وجه، شتەکە بۆ لای خۆی بیگێڕیتەوە، والتغییر من حال الى لە حالێک لە حال گۆڕانکاری بەسەر دابینی. ئەسڵ گۆڕانکاری ئەگە گۆڕانکاری نەبیتن ئەوان نابیتن. وشەی صرفش دیارە لە قورآن دووبارە بوویتەوە زۆر هاتیە، وتصریف الریاح ئەو ئاەتە ئەو شتانە لە کەلامی عەرەبی زۆر لە شیعر و نثرەکەیان هاتیە. لە ڕووی ئیستڵاحی زاراوە چی؟ علم التصریف علم يتناول بنية الكلمة، ئەو زانستەیە گرنگی بە چ دەدا؟ پێکهاتەکەی کەلیمە، وشە، ئەو وشە چۆن پێکهاتیە، لە چێ؟ وما لها من أصالة، پیتەکانی ئایا پیتەکان هەر هەمووی ئەسڵن؟ سە وشەی ذهب هەر هەمووی ئەسڵە. وزیادە بۆ نمونە ئەخرەجە هەمزەکە چیە؟ زائدە. حذف قل حذفی تێدایە؟ نا تێیدایە. صحة والإعلال کەلیمەمان هەیە ئێستا کە تو دەرەی بۆ نمونە کەتەبە هەمووی ئەسڵیە، بەس کە دەرەی غەزا علەی تێدایە ئاخیر پیتەکەی تێوەیە نا. وما يعرض لها من تغيير ئەو گۆڕانکاریانەی کە بەسەری داهاتە، جامە کەلیمەمان هەیە گۆڕانکاری بەسەر داهاتە، ئاگادار بن. یعنی فاکە لە بدايات لە چێن هاتە پیت یەکەمی چوویتە ئاخری کە پێی دەگوترێ قەلب، قەلب المەکانی. ئەوە وەکو تعریفی علم الصرف. علم الصرف چ لە خۆی دەگریتن، چ مەوضوعێک دیراسە دەکا و چ مەوضوعێکیش دیراسە ناکا، ئیشی ئەو نییە. ئەوانەی کە دیراسەی دەکا و لە خۆی دەگوتێ پێی دەگوتێ الاسماء المتمکنە، ئەو ئیسمانەی کەوا متمکنن یعنی جامد نییە. هەر ئیسمێک ئەگەر جامد بوو علم التصریف علم الصرف علاقەی پێدا ئیشی لەسەر ناکاتن، لەبەر چ؟ چونکە ئەسلی ناوەکەی چ بوو؟ تغییر عن حال الى حال. هەروەها ئەو ئەفعالانەی کە متصرفن، ئەو فعلانەی کەوا ماضی و مضارع و ئەمری هەیە. هەر فعلێک ئەگەر یەک حالەتی ثابتی هەبوو عین علمی صرف دیراسە ئیشی لەسەر ناکا. دێن بە تەفاسیل لێرە باسیان دەکا. ما لا يتناول علم التصريف، علم الصرف ئەو شتانەی کە نایگیری ئیشی لەسەر ناکا چییە؟ یەکەمیان الاسماء الاعجمية، ئەو ناوانەی کەوا عەجەمن یعنی غەیری عەرەب. ئێستا ئازاد کوردیە، ئەتو بیکەیتە عەرەبی علمی لغە علاقەی پێدا نییە، ئیشی صرف ئیشی لەسەر ناکات لۆ ئەوە وەکو علم الصرف ئاگادار بن باشە. ئێ لە لایەش کە دیراسەی دەکا بەس لە علم الصرف علاقەی پێدا نییە. وشەی ئیبراهیم ئیسماعیل، ئیبراهیم وشەیەکی عەجەمیە عیبریە غەیری عەرەبیە، بەڵام لەگەر ئەوەش ئەمە مەدرسەیەکمان هەیە ڕایەکمان هەیە دەڵێ لە قورئاندا وشەی ئەعجەمی نییە غەیری عەرەبی نییە. لەبەر چێ؟ خوای گەورە دەفەرمێ قورئانن عەرەبیەن، کەواتە دەبێ هەر هەمووی عەرەبی بی. بەڵام ئەوان چ دەکەن کە دەڵێن ئەوەش دەبی عەرەبی مانایەکی لە ببینتەوە. دێ ئیبراهیم دەرێ یعنی ئەبون ڕەحیم دیلالەی لە بۆ دادەنێ بە هەمان شت ناوەکان تش خاصن ئەسمای پێغەمبەران کە زۆربەی زۆریان ئەوانە چنە ئەعجەمینە ئێ ئیسماعیل بە هەمان شت کە دەڵێ عەرەبی نیە دەبی چ لە بەو کەلەم قاویل مانای لە بۆ دابنێ ئەگە گوتیشی ئەعجەمیە علاقەی بە مانایدا نابیتن ئەو لە عەرەبی ها مەبەستمان حروف سوف و لعل و حتى صرف تدخلی ناکاتن أسماء الأوساط ص قب ج نێخ ئەو هەموو وشەیەکە سەوتێکە لە بۆ شتێک بەکاردێ بەڵام ئەو سەوتانە گۆڕانکاریان بەسەردا نایە سابتە عینە صرف علاقەی پێدانە أسماء الأفعال شتان أف ئیه عینە علاقەی پێدانە هەروەها ئەو اسمانەی کەوا مەبنینە ئەسمای مەبنیە چنێ وە لە علمی نحو خوێندوتانە یەکەمیان ضمائر أنا نحن أنت هو هي هما یەک حالەتی هەیە هو هەر هوەیە گۆڕانکاری بەسەردا نایە بەڵە کە دەرێتە هوما ئەوە شتێکی ترە ها غەڵەت نەکەن باشە ئێ أسماء إشارة هذا و هذه و هؤلاء ئەم شتانە. أسماء الموصولة من كم متى. أسماء الشرط من مهما أيان. عینە ئەو ئەو ئەسمای مەبنیانە هەر مەبنیشن ئەوانە لە حتا لە نەحو ئەوانە گۆڕانکاریان بەسەردا نایە حالەتەکەیان ثابتە. الأفعال الجامدة عینە فعلمان هەیە بەس فعلەکان جامدە هەر لە ناوەکەی ڕا دیارە بەستوویتە یەک حالەی هەیە گۆڕانکاری بەسەردا نایە نیعمە فعل ماضیە بەڵام دەتانی بیکەی فعلی مضارع ئەمر نایکرێت بئس بە هەمان شت لەیسە عسا هەمووی جامدن یەک حالەتیان هەیە حالەتی دوم و سێمیان بەسەردا نە جا بۆی ئەو مۆزوعانەی کە تازە باسمان کرد علمی صرف تدخلی ناکە ئیشی لەسەر ناکات لە بۆ یەک حالەی ثابتی هەیە. کەسان هەبوو پرسیاری هەبی؟ دەچینە سەر الميزان الصرفي یەکەم مەوضوع کە دەخوێنین پێی دەگوترێ الميزان الصرفي. ئه ئەزە میزان تەرازووی پێ دەڵێن پێوانەی پێ دەڵێن هەرچی پێ دەڵێنەوە بە پێی تێگەیشتنی خۆتان ئه علمی میزان الصرف ئەو زانستە کەوا زۆر زۆر گرینگە لەبەرەوەی ئەتو هەر کەلیمەیە چونکە ئەمە بدایەت کە بە تعریفی صرفمان کرد گوتمان اهتمام بەس دەدا پێکهاتە ئیشی میزان صرفیش پێکهاتەکەت لە بۆ دەبینتەوە عدد حروف ترتیب اصل زائد حذف صحە اعلال هەر هەموو دۆ بەدەر دەخیتن خاصەتەن ئەو کەسانەی کەوا ئیش لەسەر مەعنا دەکەن دیلالە معنایەکەی تۆ گەر بگەڕێ بوو سەر معاجیمەکان چونکە معاجیمەکان نایە هەموو کەلیمەکان تەرتیب کە لە دوو یەک دێستەکە بەپێی چی دانایە ئەو بەپێی ئەسلی دانایە سەتون شەی ئەخرەجە یان ئیستەخرەجە یان ئەکرەمە یان تەفەهەمە یان فەهەمە ئەوە هەموو زیادەی تێدایە ئەتۆ گە بچی لە معجەمی بگەڕی ئیستەخرەجە ئەتۆ لە چێندە دەیبینیوە ئیستەخرەجە ناچی لە هەمزەی ببینیوە لەبەر چیە لەبەر ئەلف و سین و تاکە ئەوانە مەزیدن دەبێت لە بچی لە چ بگەڕێ لە خائی بگەڕێ لەبەر چێ چونکە ئیستەخرەجە ئیستەفعەلەیە ئەلف و سین و تاکە هەمزە و سین و تاکە چنە زائدن کەواتە دەبیسی لە خەرەجە بگەڕێ لە خەرەجەی یەکەم جار دوایی دەچێتە سەر مەزید فیه لەوێت پاشی ئیستەخرەجەی دەکانێت طلب الخروج بە هەمان شت تەفەهەمە ئەتو بچی لە تائی بگەڕێ بڵێ وڵا بە تاء دەست پێ دەکا نییە لە فەهیمەی وەرگیرە دەبچی لە فائی بگەڕێ تاوەکو دەیدۆزیتەوە میزان الصرفی یان پێی دەگوترێ التمثیل زانایانی صرف وضع میزانا توزن به الکلمات العربیە میزانێک پێوانەیەکیان هینایە بەو پێوانە ئیشی چیە کلماتی عربی وشەی عربی پێ چ دەکەن پێی میزان دەکەن پێی پێوانە دەکەن وتقابل أصول هذه الكلمات بأصول الميزان. ئێمە لە پێوانە چمان هەیە لە مقابل کاتێک کە شتێک دەکێشین غرام و کیلۆغرام و شیتکەمان هەیە وایان نا بەڵام ئایا لەوێش دەتان ئەوی بەکاربیینین نا شتێکترمان هەیە کە پێی پێدەشین پێی دەگوترێ فا عین لام فا عین لام ئەوە لە مقابلی چیە؟ لە مقابلی غرام و کیلۆغرامی ها ئە باش ئەگەر بێن سەیری بکەین باشە بۆ. هۆکاری دانانی ئەو سێ پیتە چیە؟ بۆ سێ پیت بووە؟ بۆ دوو نەبووە؟ ها؟ بۆ دوو نەبوو؟ بۆ سێ، بۆ چار و پێنج نەبوو، بۆ دە نەبوو، بۆ نمونە. بۆ نمونە. بۆ ئەو سێیان اختیار کردێ فا و عینا بۆ جیم و کاف و ڕا نەبووە بۆ نمونە. بۆ ئەو سێ پیتیان اختیار کردێ لێرە مؤلف هەستایە وڵامێکی هینایە. یعنی ئەگەر پرسیار کرا لە بە چ کەلیماتی عەڕەبی سێ پیتێ جارێ وەکو یەکەم عەدەد جارێ دەرێ لەبەر ئەوەی زۆربەی زۆری کەلیماتی عەڕەبی چەندە سێ باشە بۆ دوو نەبوو دەرێ لەبەر ئەوەی لە سێمان کەمتر نییە هەر کەلیمەیەکتان بینی لە چەند پێک هات بوو لە سێ کەمتر بوو بۆ نمونە دوو ئەوە لە ئەسڵدا حەذفی تێدایە. فعلمان هەبوو ئەمە لە چەند پیت پێک هات دەرسی ڕابرد باسمان کرد یەک پیت پاشا دەبی برێی وەڵا ئەو فعلە ئەسڵ یەک پیتە نا ئەوە چی لێ هاتە جێ حەذفی لێ هاتیە نابی لە چەندی کەمتر بی ئەگەر هەبوو ئەوە نەقسی تێدا حەذفی تێدایە نابێت لە سێی کەمتر بی بەڵام مەسا وشەی یەدمان هەیە یەد چەند بیتە دوو بەڵام لە ئەسڵدا یەدەوی فەم فەمەوی هەمووی حەذفی ئەگەر نا لە سێی کەمتر نییە ئەوە یەکەم شت وەکو عەدەد نابی لە سێ کەمتر بێ باشە بۆ فا و عەین و لامیان هەربژارد هۆکارەکەی چییە؟ دیارە مؤلف لێرە وڵامێکمان بۆ دەنێ دەرێ وەڕاع عند اختیار احرف الميزان مخارج مختلفة له هەستا سێ مەخرەجی جیاوازی هینایە فا لە چیان دەرێ مەخرەجەکەی شەفەیە عین حەڵقە لام سەیرکە هەر یەکەک و لە شوێنێکی ئەوە وڵامێک بەڵام وڵامی تریشمان هەیە لەبەر ئێمە سەیر دەکەن زیاتر ئیشەکان فعلن فعلش چییە فاء و عین و لامە یان دەتوانین بن ئەو سێ پیتە زۆرترین بەکاردێ زۆرترین بەکار هاتووی هەیە ئەو ئەوەکو ئەگەر مانەوەی هۆکارەکەی بزانین باش هەر کاتێک دێن کە کەلیمەیەک اختیار دەکەین وەزنی دەکەین لە مقابل دەبێ ئمە چ بکەین میزانەکە چەند کەلیمەیە لە مقابلی دابنین ئێستا بۆ نمونە ذهبمان هەیە وەکو لە کتابەکە ئیشارە پێکراوە ذهب ئەمە بەر لەوەی پێوانەی بیکەین بیکێشین دەبێ یەکەم شت عددی حروف بزانین عدد یەکەم شت عدد الحروفی دووەم شت حرکات سێم شت تەرتیب ئەوە چەند حرفە؟ سێ ئەدی حرەکاتی هەرسێکی فەتحەیە ئەدی تەرتیبەکەی دال ها دەتانی بیگۆڕین ها بەهذا بالعكس بخینەوە هەبەذا دەتانین لەوانەیە دەتانین بەڵام معنای چی لێ معنای ذهبە دەگۆڕێ کەواتە مشتەکەمان چ لێ کرد سەرلەبەری تێکمان نابی ذهبەی دەستکاری چونکە ذهبە معنای چیە ڕۆیشتن ئەو پیتانت ئەگەر گۆڕی لە ڕۆیشتن مانای تێکچوو ئەوە نابیت دەبی چی لێ بکەی دائیمەن وەکو خۆی بی سێ پیتە حرەکاتمان زانی تەرتیبەکەش یەکەمیان دال دووەمیان ها سێمیان با کاتێک دێین ذەهەبەی میزان دەکەین چی لێ دەکەین؟ سێ پیتەکەمان چ بۆ ئەوەی کە وەزنمان پێ دەکرد؟ فا عین لام سێ پیتە ئەمەش سێ پیتمان هەبوو لە بۆ پێوانەکردن فا و عین و لام دیسان ئەو تەرتیبەی نابێ بە هیچ شێوەیەک بیگۆڕین نابێ عینی بینە یەکەم فائی بینە دووەم لامی بۆ نمونە ئەوە وەکو ئەسڵ ئەوە وەکو ئەسڵ باس دەکەین جارێ ها ئەگەر هەندێک گۆڕانکاری تێ دوایتر باسیان دەکەین ئە ئەوە سێ پیت بوو عەدەدەکەی چەندمان بۆ دانا سێ پیت حرەکات چ دەکەین ف چ حرەکەی دێنە فی ئەمە چ باشە فا حرەکەی بدەینێ دێن ئەمە فا لە مقابلی چییە ذالی حرەکەی ذالی چییە کەواتە فەتحە چ لەسەر فاکەی دادەنێ عین لە مقابلی چییە ها چی لە بۆ دادەنێن لا مقابلی با چ حرەکەیە کەواتە فەتحی بدات کەواتە ذهب لەسە وەزنی ئەوە حرەکات ئەدی تەرتیبەکەی تەرتیبەکەی بالضبط یەکەمیان فا دووەمیان عین سێمیان ئەو تەرتیبەی نابی بگۆڕین هەر کاتێک ئەو تەرتیبەمان گۆڕی ئەوە قەلب دروست دەبێ قەلب المەکانی. دوای ئەو مەوزوعەش دەخوێن ئیشاڵە باسی دەکەین باشە ئە فالذال ذال چی پێ دەگوترێ؟ فاء الكلمە ها چی پێ دەگوترێ؟ با چی پێ دەگوترێ؟ کەواتە لە ئێستاوە تا کۆتایی دەرسەکانی تر لە علم الصرف کە گوتی فاء الكلمە بەسی پێ چیە؟ پیتی یەکەم کە گوتی عین الكلمە پیتی دووەم کە گوتی لام الكلمە تا ئەو شتتان زۆر جێ لێ دەبیتن فاء الكلمە و عین الكلمە زۆرتان جێ لێ دەبیت دەبی بزانەوە مانای چیە. کە دەرێ لام الکەلیمە یعنی سێیەم پیت لە ئەسڵدا کە دەرێ عین الکەلیمە یعنی پیتی دووەم کە دەرێ فاء الکەلیمە پیتی یەکەم دەبێ ئەوە وەکو مصطلح بزان باشە برایان ئە فالذال فاء الكلمة والهاء عين الكلمة والباء لام الكلمة ويأخذ الميزان. ئەدی حركاتەکە لە چێ وەردەگرین؟ حرکات الکلمە الموزونە حرکاتی ئەو جیهان کەلیمەمان میزان کرد ذهبەمان میزان کرد حرکاتی نەقل دەکەین لە بۆ میزانەکەی خۆمان ئە مثال ذلك چەند نمونەیەک لە کتابەکەی خۆتان باس کرا لاپەڕەدا ئێستا قەمەڕ قلب فهم حسنە باشەکە پرسیارێکتان لێ بکەم وشەی قەمەڕ و قەلب هیچ حەرەکەی نەکردیان بەڵام وشەی فەهیمە و حەسەنە پیتی ئاخیرەکانی تحریک کردیە ئێستا ڕا حەرەکەی لەسەر نەنووسە لە قەمەڕی قەلب با حەرەکەی نەنووسە بەڵام فەهیمە میمەکە فەتحەیە حەسونە نونەکە هۆکارەکەی چییە؟ قلب و قەمەڕ اسمن فەهمە و حەسەنە تەنها ئەو ئەو وڵامەتانەیە قەمەر دەستکاری ناکرێت گەر گۆڕیمان معناکەی دەگۆڕێ لەگەر قەلبی بەس حەسونە دەتوانین بگۆڕین ئەحسەنە یحسین ئەوە وڵامی تر جارێشتا مایت چیت کا دووەمی یەکەم و دووەم ئەوانی سەرەوە اسم بوون سێم و چارەم فعلن شتێکی تر هەیە ئێوە خوندوتانە فعل الأصل في الأفعال البناء والأصل في الأسماء الإعراب. فعل أصل واتبتن مبنينا اسم أصل واتبي معربا. مبني يعني حركي ثابتة. فهمە هەر فەهیمەیە نابتە فەهیمو نابیتە فەهیمی ئەو بینایە سابتە بەڵام قەلب و قەمەڕ تانی برێی قەلبون تانی برێی قەلبەن تانی برێی قەلبین کەواتە اسم اسم گۆڕانکاری بەسەردا دێ بەڵام فعل گۆڕانکاری بەسەردا ئەوەی هۆکارەکە بۆیە فعلەکان حەرەکەی دەنووسێ بەرەوەی فعلەکان ثابتە بەڵام اسمەکان حەرەکەی نەنووسرا بەس نەنووسرا حەرەکەیان متغیرە حەسەبی محەلی شوێنەکەیتی لە مبتدا دانیشت مەرفوع دەبی بستە اسمی ئینەی منصوبە بی لە دوای حرف جەڕ بێ مەجرور دەبی کەسەی وەردەگری بۆیە ئیسمەکان حرەکەی ئاخیری نایداتێ بەڵام بە خۆمان دەتوانین بۆی دابێن بەپێی حەسەب موقعه من الجملة. ئه قمر چەند پیتە جاری یەکەم یەکەم شت دەبی عەدەد بزانین دووەم شت حرەکاتیان بزانین سێم شت تەرتیبەکەیان ئایا ئەو تەرتیبە بخۆی ئەو هەیە ئەسڵدا بەرێ قەمەڕ تەرتیبەکەی هەر ئەوە لە بەرەوەی دیلالەی قەمەڕ مانای قەمەڕ چیە ئەو مانگەی کەوا لە ئاسمان دەبیندرێتن قەلب ئەو شتەیە کەوا لە ناو سینگی مرۆڤە فەهیمە تێگەیشتن حەسونە جوانی ئە قەمەڕ قەمەڕ چەند پیتە؟ سێ. لە بۆ قافەکەی چ دادەنین؟ فای دادەن. لە بۆ میمی؟ لە بۆ ڕائی؟ بەڵام فاکە چه حرەکەی دەینێ؟ فەتحەی دەدەینێ. ئەدی عەینەکە؟ ئەدی لامەکە لامەکە ئەگەر ئەوە وەقفمان کرد. ئەگەر حرەکاتمان دای بە پێی شوێنەکەی حرەکاتی دەگۆڕین. قەلب لەسەر چ وەزنەکە؟ ئەگە بۆ نمونە برێن قەلبون ئەوها بخوێنینەوە دەبتە فعلون فاکە فەتحەیە عینەکە سکوونە لامەکە بە پێی حەرەکەی وەرگرتنیتی فەهیمە فەهیمە سەیرکەن فعی تەماشا عینمان لۆ کردە کەسرا. چونکە عین مقابلی هاء هاء چه حرەکەیەکی هەیە؟ کەسرێکە واتە ئەویش دەبتە کەسرە. ئێ لام لە فەهیمەی چه حرەکەیەکی هەیە؟ فەتحەی هەیە چونکە مقابلی میمە میمەکەش دەبێ فەتحەیە. فا چه حرەکەی هەیە؟ لەبەر چی؟ چونکە مقابلی فا ئەو فاش دەبێ فەتحەیە فەهیمە کەواتە فەتحەی وەردەگرتەوە. حەسونە حەسونە فەعولە حسن فعل فاکە مقابلی حائە عینەکە مقابلی سینە لامەکە مقابلی نونە حرکاتی حسنە نەقل دەکەین لەسەر فعولەی نفسی حرکات ئەمە ناوی دەستکاری چونکە گەر دەستکاریمان کرد میزان هەنجی پێوانە نابیتن هەرواش هاتوو دوو کیلۆ تەماتەی دانەی لە مقابلی سێ کیلۆگرام برێ کاکە ئەوە سێ کیلۆیە دەبیتن؟ نابێت دەبیت وەکو لە حرەکات و لە عدد لە تەرتیب دەبی وەکو یەک بیتن باش ئەمە ئایا لە سێ پیت کەلیمەمان هەیە زیاتر بی یان تەنها سێ پیت یان چەند و چەندمان هەیە؟ چار و پێنج و شەش و حەفت و دەبی؟ نەخێر برایان. سێ ئەوە هیچ زۆزانی ماسیەمان هەیە چار هەمانە پێنج بەڵام من لە پێنجی زیاتر وەکو ئوسول کەواتە ئەگەر سوداسی و سوباعی ئەوە هەبوون ئەوانە مەزید و فیهینە مەزید و فی یعنی چیە؟ پیتی زیادەی هەیە سە ئیستغفار چەند پیتە؟ بۆ چەند دای بژمێرن بۆ چەند یەک دوو سێ چار پێنج شەش و حەفت بەڵام ئەگەر بێن سیرکەین ئایا هەر هەفتەکەی هەر هەمووی ئاسلی ئا سێ پیتی ئاسلە باقی تری هەمووی زیادە غەفارە ئاسلیە ئەلف و سین لەولای و ئەلفەکەی پێش ئاخیریش زیادە نا باشە برن عەجەلە مەکەن ئەمە لێرە دەبیت چۆن جیاوازی لە نێوان زیادە و غەیرە زیادە بکەین. نەفسی شتە هەردووچی بەڵێ سەیری ئێرەکەن برایان ئەتۆ خەڕەجەت هەیە خاڕەجە ئەخرەجە شتەیە ئیستەخرەجەشمان ئەمە جێ لێ بووە وایان نا استخرج یەکەمیان چەند پیتە؟ دووەمیان سار سێمیان شەش چۆن دەزانین ئەوە ئەسلیە پیتەکانی چۆن دەزانین ئەوە زیادەیە سەیری ئەو غرفەیە بکەن ئەوە چی پێ دەگوترێ ئێرە؟ مەکتەبە. ئەگە کتابەکانمان لێرە هەکرد چی پێ دەگوترێ؟ قاعە. لەبەر چی پێ دەگوترێ قاعە؟ لەبەرەوەی حەجمەکەی لە غرفەیەک زیاترە. باش. ئەگەر بێ و ئێستا قاعەمان هەیە ناوی چ بوو؟ اتفاقمان کرد کەوا ئەوە پێ دەگوترێ هۆڵ. وایان نا؟ هۆڵ لە چ پێک دێ؟ سەقف زەوی هەبێ چار لایەکە هەبێ ویانە جا جار وهژنا ئەو چار لایەش دەرگەشی دەبی و پەنجەرەشی دەبیت وایانە باش ئەگەر هاتن ئەو سەقفەمان هەگرت تای ناوی لێبرین هۆڵ ها وشەی هۆڵ ئەو کاتی ئەو ناوەی بۆ دەمینێ ناوەکە لە دەست دەدا باش ئەگەر دەرگامان لێ کردەوە هەر هۆڵ دەمینێ هەر هۆڵ دەمینێ دەویت بێدەرگە نابی هەج دەبێتە مەسبحا ئاوی تێکەوە خۆیان نا کەواتە ئەوانە بەنسبەت لە بۆ ناوی هۆڵ هەمووی ئەسلیە بەڵام هەر دەچین ئەو مێزە ئەو شەشدانەی دەبینە دەرێ هۆڵەکەی خۆی لە دەستدا ها کەواتە ئەوانە زیادەنە بەڵام ئەوەی تر کە باسمان کرد ناو لە دەستدا ناو دەرگەی فڕەدە ئێستا ئەو کاتەی دەرگە نامێنێ دەبتە دەبتە چ چی پێ دەڵێن؟ شوێنەکە ئەگەر ئاوی تێکەی دەفتە مەسبەحە بەو بەو شتە ئێوە بزانن هەر کاتێک کەلیمەکە دەلالە معناکەی لەدەستدا ئەوە پێی دەگوترێ ئەسلی ئەگەر لە دەستدا بەڵام ئەگەر لات برد هەروەکو خۆی ما ئەوە پێی دەگوترێ مەزیدون فیه. بۆ نمونە خەڕەجە سێ پیتە هیچ ئیشکالمان نییە. ئەخرەجەت هەیە چەند پیتە؟ چوار. چ پیتێکی زیادە؟ ئەمە دەتان یەک کەوشت بڕیار بدەین بێن ئەوە مەزیدون فیه یان دەتان بن هەر هەمووی ئەسڵیە؟ دێین سەیری ماناکەی دەکەین. خەڕەجە یعنی چیە؟ بە اختیاری خۆی قوتابیەک هەر دەستی دەچێتە دەر. بەڵام کە کەسێک دەردەکرێ دەرێ ئەخرەجەه دەرکرا. تەمەشا دەرچوون دەرکرا. ئەدی ئیستەخرەجە داوای لێکرد بستە دەرێ. هەرسێکیان چی تێدا بوو؟ هەرسێکیان لە یەک بازنە دەسوڕان. بازنەکەش چیە؟ خەرەجەیە. بازنەکە چی پێ دەگوترێ؟ خەرەجە. یعنی چیە؟ دەرچوون. بەڵام وەرە ئەمە دەحرەجەمان هەیە بۆ نمونە دەحرەجە سەفەر جەلمان هەیە. دەحرەجە زانی مانای چیە؟ ئەنی خولانەوە غلۆر بوونەوە. ئە ئەدی سەفەرجەل؟ سەفەرجەل ناوێکە بۆ سنفی پێی دەگوترێ بێ بێ بێتان دیتە خواردنە؟ چی هەرمێ سنفی هەرمەیە بۆنی زۆر خۆشە یعنی بێزگە لەوەی کەوا تامەکەی خۆشە بۆنەکەشی خۆشە بێ نازم چی بەهی پێ دەرێن چی پێتر ئە والحاصل ئێستا بزانم مانایەکەی چیوە سیرکەن دەحراجە دەگەر سەفەرجەل دەحراجانی غلۆر بوونەوە سەفەرجەل ناوێک بوو لە بۆ خواردنێک میوەیەک دەحرەجە وەرە پیتی دالەکەی ڕشکەوە بۆ حەرەجە حەرەجە یعنی چیە؟ شەرمەزارون شەرم کردن ئەدی دەحرەجە سەیری غلۆر بوونەوە سەیری لەو چوارچیوە ئەسڵەکەی خۆی کە غلۆر بوونەوە دەرچوو یان نا کەواتە ئەو پیتانە هەر هەمووی هەر پیتێک لەو پیتانە ئێستا ڕەشکەوە ئەگەر لە چوارچیوەی غلۆر بوونەوە دەرچوو ئەوە پیتەکان هەر هەمووی ئەسڵینە سەفەر جل هەر پیتێک لەو پیتانە ئێستا ئەمە ڕەش کەینەوە ئەو مانای کە ئەو خواردنەی کە بەی یان بەهەی پێ دەگوترێ لە دەست دەدات کەواتە هەر هەموو پیتەکانی چنە ئەسیان بەڵام ئەلێرە خەڕەجە و ئەخرەجە و ئستەخرەجە کاتێک کە هەمزەمان حەذف کرد و ئەلف و سین و تامان حەذف کرد هەر هەمووی چیە هەر هەمووی لە چوارچیوەیەک دەخوڵاوە کە پێی دەگوترا دەرچوون. واضح زانیتان زائد و مزید و ئەسلی چۆنێک دەکرێتەوە؟ واضحە برایان کەس هەیە تێنەگەیشت بیان پرسیارێبی ئەگەر لە چوارچیوەی مانایەکەی دەرچوو کاتێک کە پیتەکەمان ڕەش کردەوە ئەو پێی دەگوترێ ئەسلی ئەگەر پیتەکەمان ڕەش کردو لە چوارچیوەکەی خۆی مانا و دیلالەکەی ماوە ئەو پێی دەگوترێ مەزیدون فیه. حتمیان دەی بزانی. ئە باش ئەو ئەگەر سێ پیت بوو ئەو فا و عین و لام. ئەدی ئەگەر چار پیت بوو بۆ نمونە وەکو دەحرەجەی سە دەحرەجەی مە چی لێ دەکەین؟ چەند پیتە دەحرەجە؟ چوار. لە بۆ دالی چمان هەبوو؟ فامان دادەنا. لە بۆ حائی عین. لە بۆ ڕائی ئەگەر بە پێی ئەسڵەکەی بی ئەمە سێ پیتمان هەبوو لە میزانەکەی کەواتە لە کەلیمەکەی جیم مایە هێشتان کەچی میزانیشمان وڵا کاکە من سێ کیلۆم هەیە لە سێ کیلۆ زیاتر کاکە من پێنج کیلۆم دەوێ ئەمە شەشم دەوێ بۆ نمونە دەبێ میزانەکان هەر هەمووی سێ کیلۆگرام بی و زیاتر نەبی نابی دەبی لە مقابل کیلۆی زیاد کەین وایان نا باش جیممان هەبوو باش ئێوە پێتان باشە چ چ زیاد کەین ئەین هەر پیتێک لەو پیتانە بێ یان شتێکی تر بێ باش ئەگە بە تەسەلسل بێ دەبی فای دووبارەکەینەوە چکە فای یەکەم بووە فا دەڵێ کاکەوە من تەسەلسلم یەکەمە حەق خۆمە مادام دووبارە بەوە. زۆر جار نمونە کابرا منداڵەکانی ژنیان بۆ دەنێ دەرێن سڕە گەیشتەوە بابی. یەکەم کەس چێژ نینابوو فا دەرێ سڕەی منە. بەڵام ئایا لە کۆتاییەکەی بگەڕێن و یەکەم فەعلەفە ئاسانترە یان دوورترە؟ دەڵێنە بابی کاکە تو شەڕەکەی تێک مەدە وایە تو حەقی خۆت یەکەم کەس ژنت هینا بەڵام ئەگەر وا بکەینەوە ئەوە ژن هینان نییە ئەوە قەزیەکی لەفظیە چیان ئاسانترە بۆ زمان دائیمەن ئاخیر پیت تەشبیه نەبێ من وەکو نمونە باس دەکەم زۆرجار هەندێک گۆرانی هەیە کۆرسات دووبارە دەکەنەوە مەزموعەیە گۆرانیەکەی چ دووبارە دەکەنەوە؟ ئاخیر وشتە دووبارە دەکرێتەوە لەبەر چی؟ چونکە ئاسانترە لە بۆ ئەو کەسەی کە دەجێرتەوە لەبەر ئەوە یەکە بستۆ یەکەم لەوانە لە بیرکە نەزانی یەکەم چ بوو ئەوە باسی حکومەکەی ناکەینەمە ها تەنها بۆ تێگەیشتن دائیمەن لامەکە ئاسانترە ئەتو بری فعل ف فعل ع فعل لە چیان ئاسانترە فعل لا ئاسانترە ئاخر شت دووبارە دەکەینەوە کەواتە لامێکی لێرە چ دەکەین باش ئێستا چەند پیتمان هەبوو دەحرەجە یەک دوو سێ چار یەک دوو سێ ئێستا لە ڕووی مەرجی یەکەم وەکو عەدەد نەفسی شتە دێنە سەر حەرەکات دووەمیان چ حەرەکەی دەدەینێ فا چی دەدەینێ فتحە عین مقابلی حائە سکونی دەدەینێ لام مقابلی ڕائە فتحە لامی دووەم مقابلی جیمیە دیسان فتحە دێنێ کەواتە بۆ چێ وەزنەکەی دەتە فع لا لا دە ڕەجە فع تەماشا سەوتەکەی کە نەبەڕات ها دە ڕەجە فع لە لە وەکو یەکە یان نا ئه. تەرتیبەکەش نفسی تەرتیب فا عین لام لامی ئاخیریش کەوا زیاد بوو دووبارەمان کردەوە دێنە سەر سەفەر جەل چەند پیتە سەفەر جەل باش لە بۆ سینی چ دادەنین پیتی یەکەمە فای دەدەین لە بۆ فای عینی دەدەینێ لە بۆ ڕائی لامی دەینێ بەڵام چەند هێشتا پیتمایە دوو پیتمایە لە بۆ جێمی لە بۆ جیمی چ دادەنێین؟ ئێستا لێرە بەپێی تەسەلسول بی میزانەکە کەلیمات پیتەکانمان تەواو بوون لە بۆ جیمی چ دادەنێین؟ لامێک دادەنێین باش ئەو بۆ چار ئێستا چمان مایە؟ ئەو کیاسپیە چیە کاکە 16 22 62 ئێوەسە 16 22 62 زۆر چاکە لە بۆ جیمی چمان دانا پیتی چارەم لام باش ئێستا لامێکمان مایە پێنج پیتەوە کەواتە دیسان گوتمان اتفاقمان لەسەر کردو ئاخیری دووبارەکەینە باش دێنە سەر حرەکات ئێستا ئەوە بە پێی عەدەد ئەمە عەدەدمان دانا پێنج پیتمان هەبوو لە ئەسڵ پێنج پیتیشمان لە میزانەکەی دانا حرەکات لە بۆ فا چ حرەکیش دەدەینێ لەبەر چی مقابلی سینە سینیش فەتحەیە عین مقابلی فا چ حرەکەیە لام مقابلی ڕائە ڕائیش سکونە لامی دووەم فەتحەیە لامی ئەخیر مقابل لامی ئەخیر فەتحە ئێستا بوونە چەند وەکو تەرتیب پێنج وەکو حرەکەش حرەکەمان دانا تەنها لێرە دەتانی دەخم دروستکەین یان دروست نەکەین بەڵێ لامی یەکەم دەگەر لامی دووەم یەکەمیان ساکنە دووەم متحریکە لێک دەدەین شەدەی بۆدا دەنێین فعل لا لا فعل لا لا سفر جلە تەواوە نا سەفەر جەلە فعل لا لا بەڵام لە پێنج پیت زیاترمان نییە ئاگادار بن برایان باشە کەواتە ئەگەر هەبی مەزیدون فیهیا سکونی نا ئەومان کردە شەدە دوو پیت وەکو یەک بوون ئەوەل ساکن دووەم متحریک بوو دەکەینە شەدە و حرەکەی دووەمیش لەسەر شەدەکەی دادەنێین. مامۆستا ئەگەر. ئێمە نەفسی قاعیدەی ئەنگۆ شەدە بزانن دوو پیت وەکو یەکەن ئەوەل ساکینە دووەم متحرکە لە هەر جێیەکی ڕوودا عیلاقینە تەنها لە یەکەم نایە چونکە ئەوەل ساکن هەر نابیت باشە بەڵێ سەفەرجەل ئیسمە بەڵێ وڵی هەندێک لە ڕئی زۆر ئەوەیە کەوا فعلی خماسیمان نییە ئەسڵەن لە چاری زیاتر نییە وەکو ئەسڵ دەبتە ئیسم آه. بۆیە چار فعل لە چاری خلاص دەبێ لە چار پیتی ئەسلی خلاص دەبێ تەنها اسم اسمش لەبەرەوەی بە قووەتتر و حتا لە جیاوازی لە نێوان فعل و اسمش اسم بە قووەترە اسم تحملی پێنجەمیش دەکا یعنی فعل هەتا چاری دێت لە چاری زیاتر نییە ئەگە بۆ پێنج دەبتە اسم باش چی؟ تە استفعال استفعال ئەتو بەس فاء و عین و لامەکەت ئەسڵەویت کە هەمووی زیادە ئێمە جارێ نەچوینە سەر زیادە عجلە مەکەن جارێ وەکو ئەسڵ بزانن سێ پیتی ئەسڵمان هەیە لە مقابلی سێ وەزنمان هەیە فا عین لام ئەوە سێ مقابلی سێ حرەکات حرەکات تەرتیب تەرتیب ئەگە بۆ چار لامێکی زیاد دەکەین ئەگە بۆ پێنج لامێشکە زیاد دەکەین ئەوە جارێ وەکو ئەسل دواتر ئیشاڵە دێنە سەر مەزیدون فیه ئەدێکە مەزید فیه بوو چی لێ دەکەینە حالەتەی ئێستا بۆ نمونە ئەکرەمەت هەیە هەمزە لە بیدایەت هاتیە دەبێ بیکەینە فا بڵێن وڵا فا تەرتیبی یەکەم لە یەکەم دادەنێ دەڵێن نابی کاکە لەبەر چی نابێ لەبەرەوەی ئەو هەمزە زیادە دائما زیادەکان وەکو خۆ دەنووسینەوە ئەسلەکانیش بەپێی تەرتیبی خۆیان باسی دەکەن ئینشاءالله دەرسی داهاتوو وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. في ساحة للعلم كنا نلتقي والحب والإخلاص زاد قلوبنا نمضي إلى نور اليقين ونرتقي قمم الفلاح وتاجنا أخلاقنا. في ساحة.